و هەشتی ئادار لەو ژنانە پیرۆز دەکەم کە ئێستا لە زیندانەکانن بەرخۆدێرانە بەرخۆدان دەکەن بە تایبەت زیندانیانی سیاسی کە لە زیندانەکانی ڕژێمی ئێران ئێستا فەرمانی سێدارەیان لەسرە وریشە مرادی و پەخشان عەزیزی لێرەوە من هەشتی ئاداریان لە پیرۆز دەکەم و پیرۆزبایی ئەو بەرخۆدانیان لێ دەکەم و لێرەوە پێیان دەڵێم ئێمە پشتگیری و پشتیوانی ئێوەین بە هەموو شێوەیەک. پەیامی خۆم پیرۆزبایی ئاڕاستی هەموو ژنانی جیهان و هەرێمی کوردستان دەکەم. هەشتی ئادار پیرۆز بێ لە هەموو ژنان. هیوادارم ئەم کۆسپ و ناخۆشیانە ئەو دیلیەی کە ژنان تیانە کۆتایی پێبێ و دووبارە دڵخۆشی خۆم دەردەبڕم بەهۆی ئەوەی کە پەیامی سەرۆک ئاپۆمان کە پەیامی بۆ ژنانی کوردستان دەربڕیوە. پیرۆزبایی خۆم ئاڕاستی هەموو ژنانی کوردستان دەکەم. پەیامی پیرۆزبایی خۆم ئاڕاستەی پەخشان عەزیزی و هەواڵ پەخشان عەزیزی و هەواڵ وریشە مرادی دەنێرم. جەژنی هەشتی مارسیان پیرۆز بێت و بە تایبەت ئەم دوو ژنە تێکۆشانێکی مەزنیان لە بەرامبەر ڕژێمی ئێران نوان کە تاوەکو ئێستاش لە زیندانی ڕۆژهەڵاتی کوردستاندا زیندانی کراون و ئەویش بەهۆی کارە ئازادی خوازەکانیەوە بەهۆی چالاکیەکانیان و بەهۆی ئەوەی کە هەوڵدانیان بۆ ئەوەی ژنانی ئازادی خوا زیاتر بێن سەر ڕێگای خەباتی ژنان و بەتایبەت ڕژێمی ئێران زۆر لە ژنانی ئازادی خوازانە دەترسێەوە بۆیە سەرنجامیش ژنان سزن دەکات و هەروەها ئەو سزای لە سێدارەدانیان وسەردا دەسەپێنێت کە من لێرەوە پیرۆزبایی خۆمی ڕادەگەێنم بۆ تێکۆشانیان بەرز دەنرخێنم بەرامبەر ئەو ڕژێمە داگیرکارە. ڕۆژی ژنان پیرۆز بێ لە هەموو ژنانی جیهان و ژنی گەلی کورد پیرۆزبایان لێ ئەەکەم لە هەموو ئەو ژنانەی بەرخۆدانەکەن هەواڵن و لە شاخەکان چەچیان هەڵگرتووە پیرۆزبایان لێ ئەەکەم ماندوو نەبن هیوای سەرکەوتنیان بۆ خوازم. ئەو ڕۆژە لە هەموو کوردێک لە هەموو ژنی کورد و جیهان پیرۆز بێ لە هەموو ژنانی بەرخۆدانەکەن لە بەرەکانی جەنگن شۆڕشەکە پیرۆز بێ لە هەموو ژنە. سەرەتا ڕۆژی هەشتی ئادار ڕۆژی جیهانی ژن لە ڕێبەری ڕێبەران لە معماری ئازادی پیرۆز دەکەم. هەمان کات لە هەموو ژنی کورد ژنی تێکۆشەری کورد هەموو ژنانی ئازادی خوازی جیهان و هەموو شەروانانەی کە ئەوڕۆ تەمسیلی ژنی ئازاد دەکەن بەرخۆدانی و خۆراگەریوان سڵاو دەکەم و پیرۆز دەکەم. هیوادارم کە لەو ڕۆژە پیرۆزەدا هەموو ڕۆژێک ببێتە ڕۆژی ژن ڕۆژی ئازادی ڕێبەر ئاپ و ڕۆژی کی سەرکەوتن بێ بۆ گەلی کورد. بژی سەرۆگاکۆ